40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی هەژدەهەم، بیرکردنەوە لە شایەتیدانی ئەندامەکان. خوشک و برای ڕێزدارم، هەر کاتێک، هەر ساتێک، شەیتان وەسوەسەی خستە دڵتەوە، ویستی بەرەو هەڵدێرت ببات، بەرەو گوناه و تاوان و مەعسیەتت ببات، ئا لەو ساتەدا بیر لەوە بکەرەوە کەوا ئەندامەکانی جەستەی خۆت، بەڵێ ئەندامەکانی خۆت، دەستت، پێت، گوێچکەت، چاوت، تەنانەت پێستت، هەموو ئەندامەکانی خۆت ڕۆژێک لە ڕۆژان شایەتیت لەسەر دەدەن، هەر گوناهێک، هەر تاوانێک بە هەر ئەندامێکی جەستەت ئەنجام دابێتن، ئەو ئەندامە لەلای خوای پەروەردگار شایەتیت لەسەر دەدات، بەڵام لێرە نا، بەڵکو لەوێ، بەڵێ لە گۆڕەپانی مەحشەر، ڕۆژی قیامەت فەزحت دەکات، حەیات دەبات لە بەرامبەر هەموو مەخلوقات، الیوم نختم علی افواههم وتکلمنا ایدیهم وتشهد ارجلهم بما کانوا یکسبون، ئەو ڕۆژە خوای پەروەردگار دەفەرموێت، مۆرێک بە زمانتانەوە دەنێین. بەڵێ بەڵام ئەو ڕۆژە، وتکلمنا ایدیهم، دەستەکانتان دێنینە گۆ، دەست قسان دەکا ئەو ڕۆژەی، وتشهد ارجلهم، پێیەکانتان، پێیەکانتان شایەتیتان لەسەر دەدەن بەوەی کە پێتان ئەنجام داون. کەواتە خوشک و برای بەڕێزم، سبحان اللە لەو ڕۆژەدا لەو ڕۆژەدا کێ دەستەکانت بە بە دەنگ دێنیتن، بە قسەیان دەینیتن؟ کێ پێیەکانی تۆ لەو ڕۆژەدا بە قسە دێنیت؟ بێگومان خوای پەروەردگار، خوایەک، بەڵێ خوایەک کە خوای پەروەردگار دەفەرمێت، حتی اذا ما جاءوها شهد علیهم سمعهم وابصارهم وجلودهم بما كانوا یعملون لەو ڕۆژەدا خوای پەروەردگار دەفەرمێت کاتێک ئەوانەمان هینا ئاگرمان پیشاندان حتی اذا ما جاءوها کاتێک کە ئاگریان بینی دۆزەخیان بینی ئا لەو سات و کاتەدا شهد علیهم سمعهم گوێچکەکانیان شایەتیان لەسەر دەدەن چاوەکانیان شایەتیان لەسەر دەدەن تەنانەت پێستت شایەتی دەداتن کەوا چیان ئەنجام داوە؟ ئینجا لەو ساتەدا وقالوا لجلودهم بە پێستی خۆیان بە ئەندامەکانی خۆیان دەڵێن لم شهدتم علینا باشە ئێوە بۆچ شایەتیتان لەسەر لەسەر مندا لەسەر خودی خۆتاندا ئێ خۆ من ئەو خۆشیانە ئەو گوناهانە ئەو تاوانانەی کە دەمکردن بۆ ئێوە بوون ئێوە ئێستا شایەتیم لەسەر دەدەن ئەوان چی دەڵێن، قالوا انطقنا اللە الذی انطق کل شیء، بەڕاستی ئێمە بە خۆمان نییە کە قسە دەکەین، ئەو خوایەی کە هەموو شتێک بە دەنگ دێنی، ئێمەشی بە قسەکردن و بە دەنگ هێنا. کەواتە برای ڕێزدارم، ئەو ڕۆژە بیر لەوە بکەرەوە بەڕاستی خوایەکی گەورە هەیە، خوای پەروەردگار زۆر مەزنە، خوشکی بەڕێزم بیر لەوە بکەوە کە ئەندامەکانت ئەو ڕۆژە هەموویان شایەتیت لەسەر دەدەن، ئیدی ئەو ڕۆژە ئاخ و ئۆف، ئەسەف، هیچ سوودێکی نییە، ئاخ و ئۆف لەسەر ئەو، بەڵێ لەسەر ئەو تەماشاکردنانەی، لەسەر ئەو نەزەرانەی کە دەتکردن، لەسەر ئەو قسە و گوفتارانەی کە بە زارتدا دەهاتن، هیچ شتێک سوودی نابیتن، ئێستا بیر بکەرەوە، ئێستا بیر بکەرەوە پێش ئەو ڕۆژەی ئەسەف و خۆزگە بخوازیت.